أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وصلى الله على سيدنا محمد وآله الطاهرين وصحبه المنتجبين. ريم جاري داجي سلاوين جرمي من بخوا قبول بكن أي خشك براين عزيز وتماشى بعد المحترم از هیوی دارم شخواهی تعالی جل جلاله و بخیر راحتی خوشی و سلامتی ده انشاءالله. اگر بیر و دابه من بحثا واتش داد که را اوین که روژی بطال دیگن دما انسان ایشه که عمدن پیک آنی که روژی بطال دیگه ده حفظ خواهی بکی و دوی خواه جه بپارزه ده حتی روژیوی بطال نبه. من هنک مسائل لوی در حق دا بوگوتن و آخرین اوکی مجی او بکو مثلا تشتگ نسبت به خدا و پیغمبر و امام معصوم اوکی بطال دوید. اما مسئله دیل رهیم اوجه اگر به اعتقاد اوی مثلا به باوریوی اوکو فرض بکن تشتگ کوز قول خدا و پیغمبر نقل دکه راست و عقیده اوکو راست یعنی نزانه کو دروه یا حتی زنویج نه و کدروه اوا یعنی زنو که کدروه زنو که راسته اما عقیده های بی آوائیه یعنی باوری های بی آوائیه که او تشتا که نقل دکه خود و پیغمبر جه خودت آلا بی آوائی گود که اعتقاد های باوری های که راسته یا پیغمبر بی آوائی گود که باوری های که راسته اوا یا جه مثلا تشتا که نقل کش امام معصوم باوری های که راسته. اما پشت هنگه معلوم بی بلی بی که او هد دروه حالا که بلی بی او دروه گلو او تشی دما نقل دکه روژیای بطال دکه یا نه دویجه نخه روژی بطال ناکه او لورا به اعتقاد وی باوریای او بی که او راسته نزانی که دروه اگر بزانی که دروه نگوتا بس او هر روژی بطال ناکه. مسئله دیدی ساجی حیکو تقریبا عکس وی قاسیه اگر عقیده وی و باوری وی اوکو افتشتا هنه کو دوی بجه دروه یعنی باوری وی اکو دروه دزانه کو دروه و دی ساجی دیل وی قاسه نسبت دا خوده و پیغمبر و امام معصوم خودت آله هوله گوتیه باوری های اوکو او دروه ولی دیساجی دویجه یا پیغمبر یا امام معصوم باوری های اوکو دروه اما دیساجی بالاخره دویجه. اما پشت هنگه بلی بیکن نه اتفاقا او درست بیه لنه اوی زانی اوکو دروه ولی دیساجی نسبت اوی دابال خود پیغمبر یا امام معصوم و او درکت راست بیه گلو اوی هجی روژی بطالت که یا نه اوه هجی دوه مرو سر باخوه دوشه اگر دزانیا او ایشه هنه روژی بطالت که و دیساجی گود بشه به احتیاط لازم اوه کن بله دوه اوه روژی تمام بکه و دوه قضایشی بگیره گرچه او گوتن راست بی اما اوی باور کرده که او گوتن مثلا دروه مادام که باور کرده که دروه اما به وی قاسجی دیساجی گوت بی باشنگی درکت راست بله اوی گرچه راست درکتیه و در واقع دا درو نبی اما دیساجی بالاخره چکو عقیده او بی که دروه اما به وی قاسجی دیساجی گوتیه بله اوی ها نویشه به احتیاط لازم اوکو بله دوی اوی تمام بکه اوی روشی خواه و پشت هنگی دیساجی دوی قضا کش بروه بگیره یعنی روشی که قضاش بروه بگیره. اگر مسئله دیساجی عین گریدای وی قاسبت بشه اگر کسک دروه که چکر بی چون دروه که مثلا دروه کر بی کسی دیتر به اوی دروی عمدن بله نسبت های بده بال خوده و پیغمبر یا امام معصوم و
بله بجه خدت على عشان نعوذ بالله في آوي بود يعني پیغمبر في آوي بود يعني دزانكو او مروفكو او دراوي كريا زانكو دراو كريا اما بي قاصد يساجته اوي نسبت او ده بال خوده و پیغمبر و مثلا يا امام معصوم بله دي ساجد بشه باحتياطه لازم اوكو رجاي بطال هم يعني نكاره اوي روجي بخوجي حتى آخر دوی بگیره حتى مغربه اما محقق چکو بطاله یعنی چه یعنی روزه که دیتش بر وقت و قضاجی بگیره اما این مسئله هیه اگر گوتنا کسکی اجدوه کسکی اجدوه مروفکی که او درو چکر یه نقل بکه مثلا دزانه که فلان کس یا پیشیده او بکو دزانه فلان کس اوی دروی کریه ایده نا بجه فلان کس او گوتیه همه بله بخواد بجه پیغمبر حوله گوتیه یا حاشا نعوذ بالله خود حوله گوتیه حاشا نعوذ بالله پیغمبر حوله گوتیه یا امام معصوم وی آوی گوتیه او دزانه که اوی مروفه درو کریه اما نا بجه فلان کس گوتیه اماش برخواد بجه خود وی آوی گوتیه پیغمبر وی آوی گوتیه امام معصوم وی آوی گوتیه حال بکنه چطوری ولی نگوت نه مثلا پیشت اوی گو مگو احتیاط لازم اوکو روژه بطاله و نکار بخوشی حتی مغربه و در روژه کش بر بگیره اما اوی ها فرق هیا مثلا کس اکی ها دزانه که فلان کس درو کریه نا ایدی نا بشه خود وی آوی گوتیه نجه فلان کس گوتیه که خودت علا وی آوی گوتیه یعنی گوته ناوی نقل دیگه نا ویتینه گوتن آوی نقل تیه یا مثلا ناوی نه نیجی بلاخرش گوتن آوی فلان کس یا کس هکی بی آوی گوت یا که خودت آلا امر کریه بی آوی او روژی بطال ناکه گرچه دیستا جی دوی حفظا خواجه بکه دوی خواجه به پارزه دشتیم ورن که مثلا بالوی معلومه که دروه اصلا دوی بیان نکه اما اوه ها روژی بطال ناکه چرا؟ لورا جدوی وی کس نقل تیه دویجه فلان کس گوت یکو خودت علا وی آوال قرآن ده امر کریه فلان کس گوت یکو پیغمبر وی آوال حدیث خدا امر کرنه فلان کس گوت یکو امام معصوم وی آوال امر کریه دما گوتن نسبت دا بالوی شخصه و اوه ها روژی بطالناکه اما دیل وی قاسه که روژی بطالناکه دیساجی دوی نبیجه ولی روژی بطال نبخلاصه مسئله دیتل در حق ورشان دا کومه در وقت ناو ورشان آنی هجما را دشتن که روژی بطال که اگر کسی مثلا عمدن و اختیار جل دستی بوده مروفه که روژیه و اوه که قصدن و اختیار جل دستی بوده ورشه لورا دویجه هم عمدن هم اختیارن اوی ها دو مثلا جار های اکو مثلا عمدن ولی اختیارن نینه جار های اکو مثلا اختیارن ولی عمدن نینه جار های اکو هر دو گل ها یعنی هم عمدن اوی ورشاند که و همجه اختیار جو دسته کسی زوری لی نگیریه اگر اختیار دستی و ندو به کسی زوری لکر به یالا دو تا تلیا خواب که گریا خواد حتا تو ورشی او تشتی دیه او دید به زوری و بی اوه روژی بطال نابه ولی هم عمدن یعنی هم دزانه که اگر ورشه محقق روژی بطال ده و اختیار جل دستی و در کسی زوری لکریه اگر وی اوه به وی اوه ورشه بله حتی اگر بر نساخیه به یعنی مثلا دلوی میدای مثلا پچکی نراحت ها نکو نساخا که ورنگ کو نکار روژی بگیره نخد کارو روژی بگیره اما بالاخره هنجار میدای ولته کو بله دوی ورشه اگر بوی آوای ورشا حتی اگر بروی قاسب کو نراحتی هیش بروی نراحتی ورشا دیستای روژی های بطال دوی البته ویجا فرق هیه هنک هنک و مثلا روژه رو بطال دبه اما کفاره لی ناکبه اوه ها روژه رو تنه بطال دبه چکو جبر چه؟ جبر یقاسه که میدوی نراحت بیم او راحت سست گیره دویه حتما ورشه
ئەڤ هەر ڕۆژۆی بەتۆڵ دەبێ ئەمە کەفۆرە سەر ناکەوێ. بەڵێ، وەلێ ئەگەر مەسەلەن بێ ئەو مرۆڤ سەهوان وەرەشێ، یونە دڤیۆک و مەسەلەن ئۆرۆق ئەوەی بکێ یونە ئەرەک بدێ مەسەلەن وەرەشۆ، ئەڤ هەر چلە نۆی ئەڤ هەر ڕۆژۆی پێ بەتۆڵ نەبێ ئەمە دیسەی دڤێ هۆژە هەبێک و نەڤە گەرێ گەریۆویدا. ئەگە ڤەگەرێ گەریۆویدا دیسۆژی بەتۆڵ دێ. ئەمە دا مەسەلەن سەهوان وەلێ هۆت و هەنێک هۆت خۆرێ هەنێک مۆڵ ناو دەویدا ئەگە ڤەگەرێنێ ڕۆژی بەتۆڵ دێ هۆژە هەبێک و نەڤەگەرێ. یا مەسەلەن بێ ئیختیار کەسێک هۆت زۆری لێکێ گوو ئیللا دوێت تۆ تلێ هۆت کە گەریۆ خۆت هەتا تۆ وەرەشی وەلا ئەزێ تا بکۆژێم ئەزێ ئەڤی زارەر بگەهێنمەتە ئەڤێ هەژی بەلێ وەلە وەڕەنگچێکی دیسۆژی بەتۆڵ نینە ڕۆژەوی بەتۆڵ نابێ لەوڕۆ زۆریە ئیختیار نەلدەستیوی دۆیە ئەڤێن هەنێ بەلێ تو شتێن وەڕەنگ بین کو مەگوت ڕۆژێ بەتۆڵ کێن ئەگە بڤی ئەوەی بێ ئەگەر مەسەلەن ئەوەکی وەلێ بێ کو هەڵا یا ئیختیار دەستیوی دا نەبێ یانژی مەسەلەن وەلێ بێ کو ژبەر نەڕەحەتیە میدێ مەجبورە بلەخەرێ وەلێ بکێ حەتە کو وەرەشێ ئەگەر ڤی ئەوەی بێ هەم عەمدەن بێ هەم ئیختیار دەستیوی دا بێ ڕۆژی بەتۆڵ دێ و ئەگەر عەمدەن بێ و ژبەر نەڕەحەتیە میدێ بێ دیسۆژی بەتۆڵ دەبێ ئەمە کەفارەتە نا وەلێ ئەگەر ئیختیار نەلدەستیوی دا بێ بزۆری بێ دیسۆژی بەتۆڵ نابێ. مەگو یەک ژوا تشتا کو ڕۆژێ بەتۆڵ دکەن مرۆ وەڕەنگ چێکی حەتا مانیش مرۆ دەرکەوێ ئەلبەتە ئەڤە تشتەکێ وەڕەنگە کو دڤێ ئەلبەتە مرۆ شارمێ ناکێ چکو شارم دینە ئیسلامێدا لڤۆن حوکمەدا چنە هەنێک مرۆ شارم دکەن و هەنێک تشتا پرسیار بکەن هەڵبکێ دڤێ شارم مەسەلەن کەسێک دچێ دکتۆرش دکتۆر دڤێ دکتۆرا بێژێ کۆ چیە مەسەلە چیە ئەگەر مەسەلەن شارم کێش دکتۆرا بێژێ دکتۆر نەزانێ دەردوی چی حتا دەرمانژێ رە بنویسێ ئەواژە عینی وەڕەنگە ئەگەر کەسێک وەڕەنگکرد نەزۆنی مەسەلەن وەلێ چێکی حەتا کو مانیژێ دەرکەوێ بەلێ مومکنە کەسێک نەزانێ وەلێ دەوێ بزانێ دەوێ پرسیار کێ کەسێک ئەگە وەڕەنگ چێکرد مەگو کو ڕۆژەوی بەتۆڵ دێ کو ئەلبەتە چێ ئەگەر یەنە هەم بزانێ کو ڕۆژی بەتۆڵ دێ و هەمژێ عەمدەن وەلێ بکێ دزانێ کو ڕۆژی بەتۆڵ دێ و عەمدەن وەڕەنگ چێکرد دە حەتا مانیژێ دەرکەوێ محەقەق ئەو ڕۆژەوی بەتۆڵ دێ و ئەگەر بەلێ ئەگەر مەسەلەن بێ ئیختیار وەلێ کرد بێ ئیختیار دەمە مەسەلەن وەڕەنگ چێکرد کو مانیژێ دەرکەت مانیژێ خارج بێ یا مەسەلەن خەو دۆیە خەو دۆ وەڕەنگ چێوی شەیتان پێکانی و مانیژێ دەرکات ئەڤێ هەچ کو ئیختیار دەستیوی دا تەنە دەمە ئیختیار دەستیوی دا تەنە بێ بێ ئیختیارەوی بێ ئەڤێ هەژێ ڕۆژیە بەتۆڵ ناکێ ڕۆژەوی دروستە. مەسەلەی دیتر کو مە هێژمۆرێدا گو ئەوە کو مرۆ بجەنابەت مینە حەتا وەختە کو بانگا سبێ دەدەن حەتا شەفەقی ئەڤێ هەژی مەگو محەقەق ڕۆژی بەتۆڵ دکێ ئەمە چۆن مەسەلەن ڕۆژی بەتۆڵ دکێ ئەگەر کەسێک مەسەلەن لە شەڤدا جنوب بێ و حەتا بانگا سبێ ئەوێ غوسڵ نەکرد یاژی تەیەمموم نەکرد ئەڤێ هەر ڕۆژی بەتۆڵ دکێ چکو هەنێک جۆرە هەیە کو مرۆ نەکارێ غوسڵ بکێ دەم مرۆش خەو ڕۆوی میدەنە مرۆ جنابەتە و حەتا غۆسڵ بکێ وێ بانگا سبێ بدەن وی وەختە چی بکێ زوی کۆ تەیەمموم بگرێ دەمۆ تەیەمموم گرد جهێ غوسڵێ دا وی وەختە بوێ تەیەممومی ڤە وارد ڕۆژیە دبێ ئەمۆش نڤێژە ڕا چکو ئەگە بکۆرێ غوسڵێ بکێ دێ چێژ نڤێژە خۆ ڕا غوسڵێ بکێ ئەگەر نەکۆرێژ نڤێژە جێ ڕە غوسڵێ بکێ دیسۆژی چلێ نۆی و نڤێژە خۆ تەیەممومێ دکێ و نڤێژەوی دروستە خلاصە کەسێک و ڤی ئەوەی لێتێ بەلێ دوێ حەتا بانگا سبێ پێش بانگا سبێدا دوێ غوسڵە خۆ بکێ وەلا بەتۆڵە یعنی ڕۆژەوی بەتۆڵ دوێ ئەلبەتە وەختێ مە تەمام بێ
اجباري قصيدة او كان هندمي مجرى دهاتي ده ان شاء الله. والسلام عليكم ورحمة الله وبركاته. الله يا الله يا قابل التوبات يا سامع الأصوات يا رافع الدرجات يا ولي الحسنات.